سبارت با پیوندکانی نیوان حکومت هرمی کردستان و حکومت عراقی فدرالی به تایبەت لە سەردەمی کابینەی نوێی حکومت هرمی کردستان من میوانێکم لەگەڵ دەبێت بەرز زیرەک کەمال نووسەر و چاودێری سیاسی لە هەولێرەوە لەگەڵمان دەبێت کاک زیرەک شەوتان باش زۆر سپاس بۆ زێنابشتان سپاس کاک زیرەک سیاسەتەکانی کابینەی نوێی حکومت هرمی کردستانت پێت چۆن بووە بەرامبەر بە بەغدا دیارە باڵێن ئەو ڕێکەوتن نامەی کە بەو دوایە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی بەغدا باڵێن ئیمزا کرا دەرەنجامی زنجیرەی کۆبوونەوەی بەردەوام و سەردانی بەردەوام و دانوستانی بەردەوام بوو لە نێوان هەردوو حکوومەت دیارە لەو بارەوە حکوومەتی هەرێمی کوردستان و سەرکردایەتی سیاسی ئێمە باڵێن هەر لە سەرەتاوە باڵێن هیچ جۆرە بیانوشیان نەداوەتە دەست عراقیان باڵێن بەردەوام پێیان لەسەر جێبەجێکردنی دەستوری عراق کردووە دەستوری عراق کەوا چەترێک بێت و سایە و سێبەرێک بێت بۆ هەموو لایەک باڵێن ئەوەی کە ئێمە لە زۆربەی قۆناغ و وێزگە مێژوویەکاندا هەر جۆرە تێنگژەیەک و کێشەیە کە لە نێوان هەرێم و بەغدا دروست بوو ئەوە حکوومەتی عراقە بەڕاستی خۆی لە جێبەجێکردنی مافو ئەرکە دەستوریەکان نەبان کردووە خۆی لێ دزیوەتەوە جێبەجێی نەکردووە یان بە شێوەیەکی هەڵبژاردە مامەڵی لەگەڵ مادەوبرگەکانی دەستور کردووە هەر مادەوبرگەیە کە لە بەرژەوەندی خۆیان بوو بێ کاریان پێکردووە هەر مادەوبرگەیەکش کە لە بەرژەوەندەکانی گەلی کوردستان و سەلمێنەری مافە دەستوریەکانی گەلی کوردستان بێ جێبەجێیان نەکردووە بۆیە ئەو ڕێکەوتنامەی کە ئێستا کە کراوە و باڵێن ئەوڕۆ لە بڕگەیەک لە بڕگەکانی چۆتەواری جێبەجێکردن دەرەنجامی پێداگری حکوومەتی هەرێم و سەرکردایەتی سیاسی هەرێمی کوردستانە لەسەر یەکلاییکردنەوەی هەموو کێشەکان لە ڕێگای دانوستان ئەوە بەرهەمی پێداگری ئێمە بووە پێداگری هەرێمی کوردستان بووە لەسەر جێبەجێکردنی کێشەکان لە ڕێگای دەستور باشە پێتان وایە بەغدا لەسەر ئەم ڕێککەوتنانە بەردەوام بێت چکە دەگەوترێت بۆ منناو 200 ملیارد دیناری کە بڕیارە بەغدا وەک سەرفێک بینێرێت ئەمە بۆ هۆی هەڵبژاردنەوەی هەڵبژاردن نزیک بۆتەوە بۆ مەبەستی کۆکردنەوەی دەنگە یان بۆ پێکهێنانی هاوپەیمانێتیە دەستێنانی دەنجی کوردیشە بە تایبەت ئەزانی چۆنە کاکۆبان خۆی لە دنیای سیاسەت بە تایبەتی لەو چەند ساڵی دوایی هەم لە سەرئاستی عراق و لەسەر ئاستی هەموو دنیاش ئەوەی کە سیاسەت دادەڕێژێ بەرژەوەندیە واتە بەرژەوەندی سیاسەت دادەڕێژێ نەک دۆستایەتی و هاوڕێتی و برادەرایەتی و نازانم دەیدێ هەتا دوایی بۆیە حکوومەتی عراقی کێشە ئەوەیە بەداخەوە ئەگەرچی دەستورێکی هەیە پەرلەمانی هەیە حکوومەتی هەیە بەڵام لەواری کرداریدا لە جێبەجێکردنی دەستور لە سەرزەمینی واقعدا فرە جەمسەرە فرە بڕیارە واتە مەرزعیەتێکی قانونی دەستوری لە عراق نەماوە کە تۆ ڕێککەوتنامەیەکی لەگەڵ دەکەی و ئیمزای ڕێککەوتنامەیەکی لەگەڵ دەکەی دوازار ئەو ڕێککەوتنامە بچێتەواری کرداری ئێمە دەزانین ئەو 200 ملیاری ئەمڕۆ ناردویانە دوای ماوەیەکی یەکجار درێژ لە ڕێککەوتنامەی نێوان هەرێم و بەغدا ئەوە کرا بەڵام جێبەجێیان نەکردووە هەتا دوێنێش وەزیری دارایی عێراق لێ دوانی ئاگرین لە دژی هەرێمی کوردستان دەنات بۆیە من پێم وایە ئێمە نابێ ئەگەر لە من دەپرسی وەگەر لە من دەپرسی ئێمە نابێ بەڕاستی پشتبەستە بین و یان متمانەمان بە ناردنی پارەی عراقی هەبێ دەشێت ماجێکی تریش بینێرن دوی تریش بینێرن دەشێت تا هەڵبژاردن بێ دەشێت تا ساڵی نوێ کێشە بنەڕێتەکەی ئێمە ئەوەیە بەڕاستی دەبی لەسەر ئاستی ناوخۆییمان ئێمە بەدوای چارەسەریشی بنەڕێتیدا بگەڕین واتە ئێمە نابی پێمان وابێ ئەگەر بەغدا 200 ملیارەکەی نارد ئیتر تەواو هەموو ڕێککەوتن نامەکە جێبەجێکردن ڕێککەوتن نامەکە بە ناردنی میزانیە نیە بەڵکو ئەرکو مافی تری خستووەتە سەرشانی حکوومەتی عراقی خۆ کێشەی ئێمە بەزم و چەند کێشەی تریشمانەیە لە زۆر ڕۆوە یعنی حکوومەتی عراقی هیچ کامێک لەو مافە دەستوریانی ئێمەی نەسەرواندە موچە بەشێکە لەو پێشێلکاریانی کەەوە حکوومەتی عراق بەرامبر بە هەرێمی کوردستان و خەڵکی هەرێمی کوردستان زۆر جار داوای لایەن سێم دەکرا ئەگەر ڕێککەوتنەکاندا بەشدار بێت باشە لایەنی سێم لە ڕێککەوتنی شنگالە بەشدار بوو کە نەتەوەی گرتووەکانە بەڵام تاوکو ئێستاش بڕگێکی لەو ڕێککەوتنە جێبەجێ نەکراوە کاتە حکوومەتی عراقی گوێ بە هیچ شتێک نادات ئەزانی ئەوەی من ئەوەی نازانم ئەوەی کە من شارەزاییم هەبێ یان شارەزایەکی سادەم هەبێ لە بواری قانونی
من پێم وایە بە زۆری لایەنی سێم لە نێوان دوو دەوڵەتە، نەک لە نێوان هەرێمێک و بابلێن دەوڵەت دابێ. ئەنی بابلێن زۆر جار نەتەوە یەکگرتوەکانی خۆی پیاو خراب ناکات و هەموو لێدوانەکانی نەتەوە یەکگرتوەکان و لێدوانەکانی ئەمریکا و وڵاتە زلهێزەکانی هەموو دنیا زیاتر پێداگری لەسەرەوەی دەکات، داوا لە هەرێمی کوردستان دەکات کەوا پابندی دەستوری عراق بی لەگەر حکومەتی عراق بگەنە چارەسەریشی بنەڕەتی. واتە ئەوانش پێداگری ئەوە دەکەن، داوا لە هەرێمی کوردستان دەکەن کە پێویستە لەگەر حکومەتی عراق ڕێک بکەون. ئێ باشە، من ڕێک دەکەوم، ئیرادەم خستووەتە گەڕ، هیچ جۆرە بیانوێکم نەخستووتە. دەدواتە نەتەوە یەکگرتوەکانی لەو نێوانەدا بە ئەمریکا وڵاتانی زلهێزیش زیاتر وەکو میوان وەکو کەسێک کە لە مەجلیسێکی کۆمەڵایەتی دادەنیشی قسەیەکی خێر لە نێوان دوو کەس دەکات، بەڵام خۆی پیاو خراب ناکات، دەشزانی حەقەکە لای چێت. دەنا نەتەوە یەکگرتوەکان و ئەمریکا و دنیاش دەزانێ کە بەڕاستی کە حکومەتی عراقی لە 2003 بەسەرەوە بە تایبەتی لە 2005 کە مەسەلەی دەستور بابلێن ڕادەگەیەندرێ و ئیتر مؤسەساتی دەوڵەتی عراقی نوێ دروست دەبێت، و تاکو ئێستا زۆربەی زۆری بڕگە و مادەکان و مافەکانی خەڵکی کوردستانی جێبەجێ نەکردووە. باشە نەتەوە یەکگرتوەکان ئەوە نازانێ، ئەمریکا وڵاتە لە زلهێزەکانی جیهان ئەوە نازانن. بۆیە من پێم وا کێشەی مە بەس تەرەفی سێم نیە، و جەنابیشت ئاماژەیەکی جوانت پێکرێ. مە نمونەمان لە ڕێککەوتنناوی شنگال هەیە، خۆ بە هەر بەسەر پەرشتی ئەوان کرا، نەکە لایەنی سێمیش بن، ینی لە زۆر کۆبوونەوە داوان سەر پەرشتی کۆبوونەوە کەشیان دەکرد. بەڵام دوازاری لە جێبەجێنەکردنی ڕێککەوتنامەکە هیچ جۆرە هەڵوێستێکی ڕاگەیەندراویان نەبوو. باشە کاک زیرەک، هەموو بەرپرسانی کورد باسلەوە دەکەن کە چێشەی ئێمە لەگەڵ بەغدا تەنها پارە و موچە نییە، چێشەی ترمان لەگەڵ بەغدایە هەیە. پێتان وایە بەغدا ئەم چێشانە لەگەڵ هەرێمی کوردستانە چارەسەر بکات؟ ئەزانی چۆنە، کاتێک کە حکومەتی عراق، ئاخر حکومەتی عراق بەڕاستی حکومەتی بابلێن لە کەرکووک بەرەو خوارەوە تا دەگاتە بەسرا کە لە چوارچێوەی ئیدارە و دەوڵەتی حکومەتی عراقیدا. کاکۆبان ئێوە ڕۆژنامە نووسن ئیعلامینە لە ئێمە باشتر ئاگادارن، حکومەتێک نەیتوانی بێت تاکو ئێستا شارەوانیەکی ڕێک و پێک بۆ بەغدا دابنێ، حکومەتێک تاکو ئێستا نەزەف و کاربلا، نەزەف و کەربەلا کە دوو شار و دوو سمبل و دوو ڕمزی گەورەی ئاینینە بە نسبەت شیعەکان و بە نسبەت خوشک و برایانی عەرەب لە جنوبدا، بڕۆ ئەو دوو شاران نقوم بووە لە زبڵ، نقوم بووە لە پاشماوە و خاشاک، و یعنی هیچ سیمان شاریان پێوە دیار نیە. لە کاتێکدا ئەوان شانازی بەو دوو شارەوە دەکەن، بەسرا کە بە پایتەختی ئابووری عراق ناوی دەبردرێ، بڕۆ تا ئێستاشدا زیاتر لە 70 خەڵکی بەسرا ئاوی خاوێنیان بۆ ناچێ. واتە تۆ ئەگەر نەتوانی بێ مافە مەدەنی و کۆمەڵایەتی و چینایەتی و ئابووریەکانی ژێر سنووری دەسەڵات و حکومڕانی خۆ دروستکێ، بەڕاستی هەرێمی کوردستان ناوی چاوی لەوە بێ لەوە دارێ. بۆیە من پێم وایە ئەگەر ئێمە لە چارەسەریشی ڕیشەیی دەگەڕێن، دەبێ هەرێمی کوردستان بگەڕێتەوە ناوخۆی. ئەو چاکسازیە کە دەستی پێکراوە جورئەتی زیاتری تێدا بێ، زیاتر دەست بوو هەموو هەندێک فایل و هەندێک مەلە ببا، بەڕاستی چکە ئێمە کێشەی چی ئەو کێشەیەشمان هەیە. بۆم پێما دەبێ ئێمە ئابووری ناوخۆیمان ببژێنینەوە لە ڕێگای ناوخۆماندا، ببێتە سەرچاوەیەک و داهاتێک لە زیاتەوەی چاومان لە دەستی حکومەتی عراقی بێ، لە ڕێگای ململانێکردن لەگەر گەندەڵی و کاراکردنی پرۆسەی چاکسازی و بوژانەوەی کەرتە جۆرە جۆرەکانی ئابووری لە هەرێمی کوردستان، ئێمە دەتوانین بەڕاستی ئەو کاتی بەغدا چاوی لە دەستی ئێمە بێ. پێم وایە زۆر سپاس بۆ زیرەک کەمال، نووسەر و چاودێری سیاسی کە لە هەولێرەوە لەگەڵمان بووی. سپاس بۆ جەنابیشتە.